لە ڕێوڕۆست میندارنە دەرەوەی 56 خوێنکاری پارێزگای کەرکووک بۆ تەواوکردنی خوێندنی ماستەر و دکتۆرا لە دەرەوەی وڵات دکتۆر دلاوەر عەلادین وەزیری خوێندنی باڵا و توێژینەوەی زانستی ڕایگەیاند بۆ ئەم خوێنکارانە ئەمڕۆ ڕۆژێکی مێژوویە بۆ پێشوازیکردن لە کەرکووچیەکان و سەرکردەکانی ئایندەی ئەو کوردستانە لە ساڵی یەکەمدا خولی یەکەم ژمارەیەکی زۆر زیاتر لە 1000 کەس ناوی دەرچوو یەکەمەکانی بەشە زانستیەکان و یەکەم و دووەم و سێیەمی کۆلیژەکانیش بە هەمان شێوە ناویان دەرچوو بۆ چوونە دەرەوە لە خولی دووەمدا ژمارەیەکی هاوشێوە ناوی دەرچوو ئەو هەفتەیەش خولی سێهەم ڕاگەیاندرا تاکو ئیمڕۆ زیاتر لە 3000 خوێنکار ناوی دەرچووە بۆ چوونە دەرەوە و زیاتر لە 1400 یان گەیشتون بە ئاوات و ئامانجیان لە دەرەوەی وڵات پێشێکی زۆر سپاسی وەزارەتی حکومەتی هەرێمی کوردستان ەکەین و هەروەها یعنی بەڕاستی خزمەتێکی زۆریان بە ئێمە کردووە و زۆر زۆر سپاسیان ەکەم خۆم خریجی کولی تقنیە قسمی هەندەسەی بەرمەجیات و ئینشاءڵڵا بە تەمام ماجستێر تەواوکەم دانشوانی کەرکووکم فەکولتی زراعیمش هەر لە کەرکووک تەواو کرد و یەکەمیش دەرچووم لەسەر کولیە خۆمە فەتەعیمم کەم موعید دوای ئەوش کە ئەرزمان بۆ هات بۆ بەساتیش بۆ توانە سازەکە الحەمدلله وەرگیرراین و ئیشاءڵلا تەواوەکەی مارسەرەکە و تینەوە خزمەت شاری کەرکووکەکەی نیشاءڵلا من یەکێکم لەو پاڵێوراوانەی کە لەم بەرنمەیە بەشداریم کردووە بۆ وڵاتی بەریتانیا دەرچووە اختصاسەکەم قانونە لێرەوە ئەمەوێ زۆر زۆر سوپاسی حکومەتی هەرێمی کوردستان بکەم کە شاری کەرکووکی خستە ئەم بەرنمەیە و بێبەشی نەکردین بەرنامەی توانە سازی کە بەرنمەیەکی حکومەتی هەرێمی کوردستانە و تا ئێستا سێ قۆناغی چۆتە بواری جێبەجێکردنەوە و زیاتر لە 1500 خوێنکار ڕەوانەی دەرەوەی وڵات کراون و بۆ ئەم ساڵی جوا بڕیارە 2000 ئارەزوومەندی خوێندن ڕەوانەی دەرەوەی کوردستان بکرێن بۆ بەدەستهێنانی بڕوانامەی جیهانی عەباس ئەکرەم گەلی کوردستان هەولێر